سرتا بناوی خوایی گەورە و مهربان وەرزش دۆستان و وەرزش کارانی خۆشەویست ئێمەش وەکو ستافی کەناڵی دەربەندی خان بە باشمان زانی کە لە ئێستادا یۆرەی 2020 نزیکە و چەند ڕۆژی کە دەست پێکات بە باشمان زانی لەم کەناڵە جوانەوە لەگەڵ ڕووداوەکان و دەستپێکی پاڵەوانێتەکاندا ئاشناتان بکەین بە چەند زانیاریەک و ڕۆژانە لەگەڵ یاریەکانی یۆرۆدا هەوڵدەین بەفێی توانە و کاتی خۆمان بتوانین شیکردنەوە و ئەو داتاو ئامارانەی کە لەگەڵ هەڵژارنەکانی ئەم پاڵانتەدا هەیە بخینە ڕوو. سەرەتا ئەمانەوێ ئاشناتان بکەین بە یۆرۆ چییە، چۆن ئەم پاڵەوانەتیە سەری هەڵداوە و بیرۆکەی دروستبوونی ئەم پاڵەوانەتیە چییە؟ پاڵەوانەتی نەتەوەکانی ئەوروپا پاڵەوانەتیەکی تۆی پێی هەڵژادەی کیشۆرەکانی ئەوروپایە بۆ دیاریکردنی پاڵەوانی ئەوروپا. پاڵەوانەتیەکە فەرمیە و سەرپەرشتی یەکەی تۆی پێی ئەوروپا و یەکەی تۆی پێی ئەوروپا و یوفا هەر چوار ساڵ جارێک ئەنجام دەدێت. لە ساڵی 1960 ئەم پاڵەوانەتیە بەردەوام، واتە یەکەمین پاڵەوانەتی لە ساڵی 1960 ئەنجام دراوە. ناوەکەی سەرەتاوە جامی نەتەوەکانی ئەوروپا بووە، دواتر گۆڕا بۆ پاڵەوانی نەتەوەکانی ئەوروپا. سەرەتا ئەم بیرۆکەیە چۆن دروست بوو؟ سەرەتا یەکەی تۆی پێی فەرەنسا، سەرۆکی یەکەی تۆی پێی فەرەنسای ئەو کاتە و ئەمینداری گشتی یەکەی تۆی پێ هێنری دیلاونای هەمیشە بی لەوە دەکردەوە کە تیپەکانی ئەوروپا لە پاڵەوانەتێکدا کۆبکاتەوە. بەڵام ئەم بیرۆکەیە سەری نەگرت، نەچوو بای جێبەجەکردنەوە لە ساڵی 1958 تا ساڵی 1958. لەم ساڵدا یەکەی تۆی پێی ئەوروپا بڕیاریدا بە یەخستنی یەکەمین پاڵەوانەتی وەک ڕێزەنامێک لە بیرۆکەی ئەو کاتەی هینری دیلاونا کە 3 ساڵ بەر لە ئەو پاڵەوانەتیە کۆچی دوایی کردبوو. سەرەتاکان یەکەمین ئەمانە ئاشناتان بکەین بەوەی کە یەکەمین پاڵەوانەتی لە ساڵی چەنە دەستی پێکرد. یەکەمین پاڵەوانەتی لەسەر خاکی فەرەنسا لە ساڵی 1960 لە کۆی 17 تیپکە لەو پاڵەوانەتیەدا بەشدار بوون. چ تیپ گەیشتە کۆتایەکانی ئەم پاڵەوانەتیە؟ ئەم پاڵەوانەتیە لە ئەنجامدا هەڵژاردەی یەکێتی سۆڤێت، ئەو یەکێتی سۆڤێتی جاران بوو بە پاڵەوانی بردنەوەی ئەم پاڵەوانەتیە و لە هەڵژاردەی یوگسلاڤیا بردەوە بە ئەنجامی دووبەیەک. لەم پاڵەوانەتیەدا هەڵژاردەی ئیسپانیا لە چوارێکی کۆتایی پاشەکشێکی بەرامبەر هەڵژاردەی یەکێتی سۆڤێت لەبەر ململانەی سیاسی ئەو کاتە خۆتانتان یەکێتی سۆڤێت هەبووە، ململانەی سیاسی وڵاتی ئیسپانیا پاشەکشێکی لە پاڵەوانەتیەکەدا و شانی باسە لە پاڵەوانەتیەکەدا هەڵژاردەکانی ئینگلتەرا، هۆڵەندا، ئەڵمانیا، ئیتالیا بەشداریان نەکرد پێش بە هۆکاری ململانەی سیاسی. لە ساڵی 1964 پاڵەوانەتی دووەم دەستی پێکرد لە وتمان وەکو وتمان ئەم پاڵەوانەتیە 4 ساڵ جارێکە. یەکەمین پاڵەوانەتی لە ساڵی 1960 بوو، دووەمین پاڵەوانەتی لە ساڵی 1964 لە خاکی ئیسپانیا بەڕێوە چوو. لەم کاتە هەڵبژاردەکان زیاد کرا بە 29 هەڵبژاردە لە پاڵەوانەتەکەدا بەشداریان کرد. لە یاری کۆتاییدا لە یاریگای سانتیاگۆ بەرنابۆ هەڵبژاردەی ئیسپانیا عەفو توانی ببێ پاڵەوانی دووەمین جامی نەتەوەکانی ئەوروپا لە هەڵبژاردە یەکێتی سۆڤێت بدرێتەوە بە ئەنجامی دووبەیەک. لە ساڵێکی پاڵەوانەتی سێم لەسەر خاکی ئیتالیا بوو. پێمان خۆشە تیش بخەینە سەر ئەم پاڵەوانەتیە لە وڵاتی خاکی ئیتالیا بەڕێوە چوو لە پاڵەوانەتی سێم. لەم پاڵەوانەتە دوو ڕووداوی سەرنجڕاکێش ڕوویدا کە ئەمەش جێگەی تێڕامان و سەرسەرکردنە. لە یەکەمین ڕووداودا کە لە پاڵەوانەتی سێم ڕوویدا، ڕێخەرانی ئەم پاڵەوانەتیە ناچار بوون پەنابن بۆ دراوی ئاسن بۆ دیاریکردنی براوەی یاری پێشکۆتایی بۆ یاری پێشکۆتایی نێوان ئیتالیا و یەکێتی سۆڤێت. واتە ئەمان ناچار بوون بۆ ئەم پاڵەوانەتیە دراوی ئاسن دیاری بکەن بۆ براوەی پاڵەوانەتیەکە. ئەو بوو دراوی کانزایی ئیتالیا بە براوە دانرا و گەیشتە یاری کۆتایی لەگەڵ یەکێتی لەگەڵ هەڵبژاردەی یوگسلاڤیا. دووەمین ڕووداو کە لەم پاڵەوانەتیەدا ڕوویدا بریتی بوو لە دووبارەکردنەوە یاری کۆتایی. تاوان لە تاکو پاڵەوانەتی سێم یاری یەکسانبوون و شت نەبووە.
لپالانتی سیم دا روداره رودا لیاری کوتای دا هر دو حوزاده ایتالیا و یوگوسلاویا به انجام یک به یک یکسان بون ناچار شي ان که بوی برند یاری کوتای دوباره بکیته و واته دوا یک به یک که یاری که تاون نکرد ناچار نبون که پنا برده بر یک راکره و او نبو او کاته او یاسای نبو ناچار برند یاری که دوباره بکیته و ولا جاری که دوباره کنوی ام یاری کوتای دا حوزاده ایتالیا توانی بیوتا پالوانو دوای برنامه‌ای لحاظ جدی گستره به انجامی دو به یک. پارلمانی چهارم لصالی 1972 دولتی بلژیک برای او شد. ام پارلمانی که تیتر حاظ جدی آلمانی را آوابو به پارلمان به برنامه‌ای لحاظ جدی که تی سوئیتی جاران به انجامی سی به صفر. پارلمانی پنجم لصالی 1976 لیوگوسلاویا برای او شد. که تیتر حاظ جدی چکلوسوفاکیا توانی بیت پالوان ول حبجاده آلمانی روز آوا بر تو بدان یک لاکر و که به یکمین جال پانت وات پس یوم من که لدان یک لاکر و نبود و یکمین جال لدان یک لاکر و کان لپالوان کان در رخ را لپالوان لصالی 1976 بود که وقت لیاری کوتاید آلمانی روز آوا بدان یک لاکر و توانی به یکمین جال لپالوان تکه دا که ام لدان یک لاکر و پیاده بکری و کوی اسرک شانی باسه لپالوانتی یکم تا پالوانتی تا پینجم همیشه چوار تیب لکوتیرکان در بشدار بود. لیره به دواوه ایتی سیستمی سیستم خود گرانکاریان تیا کرد. اولاتانی اروپا یکیتی اروپا و تی افو توی پی بریالی دا که گرانکاری لسیستمی گرانک سیستمی که گرانکاری کرد بریالی دا بکه با کومالا. هر جمعی تیب اگر در بشدار بگرم تیب بچه‌ها بکنی کوتاه‌کن زیاد کرد. لپالوانتی ششم سالی 1980 لولاتی ایتالیا برای او شد. لپالوانتی در بیه کمین جال سیستمی کاملا گام و جلو رفت. اگر چون یستا لقناغی کوتا لامیوری 2020 دوباره کردند با شش کاملا هر کاملا گی چهار تیپی. دیگه کمین جالش لپالوانتی ششم سالی 1980 بود لولاتی ایتالیا که یک پالوانتی که لولاتی برای او شد. سیستمی کمالگان جبهه کرده و 8 تیپ بسیار دو کماله 4 تیپی داده باش کرد. هر کماله اکثر اکیه بایاری هر کماله یک اکثر اکیه بایاری کوتاهی انجام داد. آلمانی روز آوا دوم نزدیکی با خوی مسابقه تو دوای برنوی لبلجیکا به انجامی دو گل برانبر با گل. لپالانتی حاوتن دا سالی 1984 لفلاتی دولتی فرانسه برای او شو لپالانتی از دا 8 تیپ ل کاملا لکوتای کنده بچه دارم. بالام لیره چی یا برای چی اندام؟ برای داکل هر کاملا یک دو تیپ. یکم و دوم سر بکنن، لگال یکم و دومی کاملا کیتر. وقتا هم هشت تیپ دارم با دو کاملا دا. یکم و دومی املا، لگال یکم و دومی اولا. برای یک تیپ کاملا. انجام داد حاضردهای فرانسه توانی لانه خارج خویت بیت پالوانو به برنوی لحاضردهای اسپانیا به انجام دو گلی بیا برانبر. لم پالوانتی اند پالوانتی هشتم و تا لصالی 1988 من لصالی 1960 یکم پالوانتی بود لصالی 1988 هشتمین پالوانتی لصه خاکی آلمانی رجوع بود من آلمانی رجوع بودم اینجا بود ام جاین لصه خاکی آلمانی رجوع ام پالوانتی برای او شو در انجام ده حبجاده هلند با سرکدیتی وان باستن اوکاته توانی بیت پالوان دوای برنوی لحبجاده یکی سوییت پالوانتی نویم که لصالی 1992 لولاتی سوئد برای او شد. لام که در کمیل روداوی گرینگ هات نه آرا و لصالی 1992 که حوزه‌ای نویم هات لولاتی سوئد وقت حواشان وی اطماع گوت مانی که دی سوئد لام تن پالوانتی پیش آبش داری کرد. ولی آن لیره به دعای که دی سوئد حواشه او. حواشه که دی سوئد حواشه او یک نوی آلمانیا و جنگی ناخویی و یوزدافیا به به هوی ام جنگی ناخویه که دی توی پی اروپا نهیش که یکزافی باش داریب که تو لجی او حبجاده دانمارک به بانگشت کرد. و قوت من به هوی شرم الملانی او بر دوخی جنگ و که تا یکزافی باش داریه کرد. المانیا بای بریالی دا یکزافی دو خاطو لپالوانتی که لجی او گلاتی دانمارک بانگشت کرد. که هوی سر نکوتو بو. آدی دانمارک سر نکوتو بو بلام. لجیگی وقتی یوزافیا دانی مرگ حتی شوی نکیو برش داری پیکر او سن بیه سهی لو دابو که ایزانی دانی مرگ
يعني روداوي كي سيري ام بارلمانتي هو بو يعني دانيماك همويان لكن على وكان دريا خليكي بريك نيب شوبون كاتك ابن زاني بو كدانيماك بجداري ام بارلمانتي كا همو يا اذا كان توانيان دياري بيش كوتا ديال هولندا ببنو دياري كوتا ايجا بانجام دو بصف له هوجاد امان بنو كاتا بارلمان جام جهاني بو واتر لانه دو كالمانيا بارلمان جام جهاني بو دانيماك ك بارلمان يعني بخوب جاده اگنه بوله پالوانتیا که بلان بانگیش کرا او کاته سرجم یا ایزانکان یا گوتمن لب شوا بون لخو آمده کدنه نبون با پالوانتیا که بلان او بو یا ایزانکانی که کرده و بجداریان کرده توانیان لیاری پیش کتای لحولون دا برنوه لیاری کتای جابه انجام دو زفر لخوب جاده المانیا ببنو پالوانتی که او کاته المانیا پالوانتی جامی جانی بو لا پالوانتی دیم که لسالی 1996 لولات انگلتره بریو چو تیدا لیراوت من حبزاردکان جاری پیشو بستونه بود لیره به حبزاردکان انجارو تیدا 16 تیپ بشدار بود دابش کلاون بسر چوار کومولو دا آنی هر چوار هر کومولو یک چوار تیپی بشدار بون لهر کومولو یک وکو یسته چون شش کومولو یک لهر تیپ کومولو یک دو تیپ سرکوه او کاتی 16 تیپ بود چوار کومولو دو دو لهر کومله دو تی سره کوي د انجام دا المانیا بو پهلوان دوای برنوی له حبزاده کومای چی به ګولی زیارین او کاته وتمن یا ای تواب اگر کومله بیری هبیت دوای نو دخل کاتی زیار کرا او د هدف کاتی زیار زیارین هم پیو چن خله کی اخر سر یاریګا یاریکه هر کس ګولی بکدا یاریکه به ګولا تواب کبه یکم جاله پالانتیا ګولی زیارین تومار بکری پالواتی یانسیم که لسالی 2000 بوی کمین جا لولاتی دا دو لاتی جا انجام دره وکو پیما موتن ام پالوانتیانه همیشه لیک ولات انجام دره ولی من جاری پیشو لی ایتالیا لی آلمانیا لی یکیتی سوابیت لی کمولا کتولم ولاتانه پالوانتی که جا اکره بلان ام جاره ام ولاتانه بو هر پالوانتی یک بیروکی که تازه ادیل به مشکنه بوی اوتیان باشتر وای با ام ولات لیک ولات پارلمانتی که نبتری هم باشتر وای برای دو ولات ام جاره دم پارلمانتی دا ل پارلمانتی یانزه که سال 2000 بوده که میجا ل دولتی جا انجام دره بلژیکا هولندا ام پارلمانتی هم گته استو که دیده فرانس ابو پارلوان دوای برنوی ل حوزه ایتالیا به گولی زیرین او کات یاری انجا هولندا و افو فرانس او ایتالیا بو کهش نیاری کوتاهی ل هدفی زیارین که اوقات جبهجی اکرا گل زیارین تریزیگا توانی کاتی اسایی یکسان بون و یک به یک و دواتر یاره که بده تو پاولانتیش دوانزایم که دولات پرتوگال بغیه و چو تیدا حبجاده یونان بشوه که چاوران نکرا و بو با پاولان لسالی پاولانتی دوانزایم بو که دولات پرتوگال بغیه و چو یک رو دا عملی کمی یاری دا یونان و پرتوگال بری یکوتن یونان توانی یک به هیچ بیاره تو و لکوتای پالوانده که شدوانی به همه انجام یک به هیچ بیاره تو یعنی دسترتا و لکوتای دا بری پرتوگال که تو لنو خاکی پرتوگال دا توانی پالوانده که دیور گیتو بیتا یکم اینجا بیتا پالوانی یارو اوکاته پالوانتی سیم که لسال 2008 هر دولاتی بکوت من انجارش پریاده لدولات بکریه نمسال سویسرا پیکوه برنده استوی پالوان تگه بگرنه استو انجام دارو توی ده حبجاده اسپانیا پالوانی نزناوی برنوه لی حبجاده المانیا با گولو کی بیوالام لی هری کتا ایده حبجاده فرنسا عفو اسپانیا توانی ده المانیا بلتو بیتا پالوانی سیانزیمی جامی یورو لی پالوانی چوارده هم کل سال 2012 لی هدو ولاتی پولند و اوکرانیا بر ریو چو کتی ده اسپانیا بو بحالوان یعنی واته اسپانیا دو سال سر یک ده 2008 و 2012 او پهلوان دوای برنامه کې ګوره له حبزاده ایتالیا لري کوتا یا کک انګازو کس توقع وای نه کړي به تو اینه ایتالیا بر تو به انجام کې ګوره به انجام 4 ګول بیا برابر سال 2016 پهلوانتی 15 یورو انجام دره انجام دره او حبزاده پرتګال به پهلوان او پهلوان دوای برنامه له فرانسې به انجام یک به هیڅ واته ام سال 2016 د فرانسې پارلمانت کې انجام دره حبزاده پرتګال بو یکم انجار دوای برنوی له ولاتی فرانسې او نو خاکو ولاتی فرانسې توانی بیا د پارلمان اما پارلمانت کې هم بو کژمای پاندوم له استاج ده د
پاڵەوانی پاڵەوانێتی شانزەیەم کە سبەی واتە ڕۆژی هەینی یانزەی مانگ کاتژمێردەی شەو دەست پێ دەکات یۆرەی 2020. بۆچی پێودێن یۆرەی 2020؟ واتە ئەم پاڵەوانێتیە ئەبوایە لە ساڵی 2020 تا. ئێمە ئاماژەمان بۆوە کرد کە ئەم پاڵەوانێتیە 400 جارێکە لە 2016 کرا ئەنجام درا، بەڵام ئەبوایە 2020ش ئەنجام بدرایە. بەڵام بەهۆی ئەو بارودۆخەی کە هەموو جیهانی گرتەوە، نەخۆشی کۆرۆنا سەرجەم چالاکی و سەرجەم کار و چالاییەکان ڕاگەیەن لە هەموو جیهان، بەم شێوەیە یۆرەش ئەنجام نەدرا و لە ساڵی خستیانە ساڵی 2021ەوە بەم شێوەیە کە سبەی 11/6 یەکەمی یاری پارلەمانتەکە دەست پێ دەکا و لە 11/7ش یاری کۆتایی پارلەمانتەکە بەڕێوە دەچێت. پێمان خۆش و ژمارە و چەند ژمارە و ئامار و داتایەک لە ماوەی ئەم 15 یۆرۆی کە ئەنجام درابوو لە 1906 ئەفو و تا ئەم کاتەی کە ئێستا سبەی دەست پێ دەکات. لەم پارلەمانتەدا لە 15 پارلەمانتدا کە ئەنجام درا تەنها دەتی واتە بوونە پاڵەوانی بوونەتە پاڵەوان. لەم 15 یۆرۆیە کە ئەنجام دراوە دەتی توانیان بوونە پاڵەوان. چۆن؟ ئەڵمانیا و ئیسپانیا و فەرەنسا زۆرتری نازدایان بەدەست هێناوە. واتە ئەڵمانیا 3 جار، ئەڵمانیا و فەرەنسا، ئیسپانیا زۆرترین نازدایان بەدەست هێناوە کە 8 نازناوە. ئەڵمانیا لە 72، لە 80، لە 96، واتە 3 نازنایی بەدەست هێناوە. ئیسپانیا 64، 2008، 2012. واتە ئەڵمانیا 3 جار، ئیسپانیا 3 جار، فەرەنساش 2 جار لە 84 و لە ساڵی 2000. ئەم سێ وڵاتە زۆرترین نازدایان بەدەست هێناوە لەم 15 پاڵەوانێتیدا. هەڵبژاردەی ئەڵمانیا یعنی لێرە ئاماژە بە وڵاتی یەکەین کە زۆرترین کات بەشداری ئەم پاڵەوانێتی کردووە. هەڵبژاردەی ئەڵمانیا بەڕەهایی باشترین هەڵبژاردەی سەرجەم خولەکان بووە. وەک ئەنجام کەسەر ڕایبردنی نازناوەکان، یعنی 3 جار نازناوەکەی بردووە، 6 جار گەشتو یاری کۆتایی. لە 15 پاڵەوانێتیدا 6 جار گەشتو یاری کۆتایی، 3 جار پاڵەوان بووە، 3 جار جۆراوە. 72، 76، 80، 92، 96، 2008 9 جاری لە 4 گۆشەی یەکەمدا بوو. واتە ئەڵمانیا تیپێکە کە لە سەرجەم پاڵەوانەکاندا بەشداری بووە. 6 جاری لە 4 گۆشەی یەکەمدا بووە. 72، 76، 80، 88، 92، 96، 2008، 2012، 2006 10 جاریش لە 8 تیپەکەی سەرەوە بوو. واتە ئەڵمانیا هەمیشە لە قۆناغەکانی تێپەڕاندا دواتە لە قۆناغەکانی پێشەوە. لە دوای ئەویش یەکێتی سۆڤیەت دێت کە 3 جار دووەم بووە. هەڵبژاردەی ئەڵمانیا زیاترین بەشداری هەیە کە لە 12 لە پاکۆ وتمان ئەڵمانیا 15 پاڵەوانێتی بەشداری بووە بە ئەم هەڵبژاردەی بەیانیوە کە دەست پێکات پاڵەوانێتی 16ەمینە. هەڵبژاردەی ئەڵمانیا لەو 16 پاڵەوانێتیە 12یان بەشداری کردووە و تەسویات هەستاوە بۆ بەشداریکردن لە یۆرۆکە. ئیسپانیا تاکە هەڵبژاردەیە کە 2 جار لەسەر یەک بۆتە پاڵەوان. یعنی ئیسپانیا لە ساڵی 2008 و 2012 دوو ساڵ لەسەر یەکی ئەم پاڵەوانێتیە بۆتە پاڵەوانی یۆرۆی یۆرۆکان. ئەڵمانیا زۆرترین یاری زۆرترین بردنەوەی هەیە. واتە لە یۆرۆکانەوە گوتمان ئەڵمانیا زۆرترین بەشداری هەیە لە سەرجەم یۆرۆکانە لە 15 یۆرۆگا و سبەینە کە 16ەمینە زۆرترین بەشداری هەیە و زۆرترین بردنەوەیشی هەیە. 49 یاری بردنەوە، 49 یاری زۆرترین بردنەوەی هەیە، 49 یاری 26 بردنەوە، زۆرترین دۆڕانی پشکی ڕوسیا و دانیمارکە بە 14 دۆڕان. ئەڵمانیا زۆرترین گۆڵی تۆمار کردووە 72 گۆڵە و زۆرترین گۆڵشی تۆمار لێ تۆمار کراوە 48 گۆڵە. لە کاتێکدا هەستی هەڵبژاردەی نەرویج، لاتیڤیا، ئەلبانیا تەنها یەک گۆڵیان تۆمار کردووە لەم پاڵەوانێتیە. ئیسپانیا و ئیتالیا زۆرترین ڕووبەڕووبوونەوەیان هەبووە لە پاڵەوانێتەکەدا کە 6 جار بەر یەکەوتوون. 80، 88، 2008، 2012 2 جار، 2016. واتە ئیسپانیا و ئیتالیا زۆرترین کات لەم جاما بەر یەکەوتوون. ئەڵمانیا و ئیسپانیا تاکە دوو هەڵبژاردەن کە لە پاڵەوانێتەکەدا تووشی شکست نەبوون. ئەڵمانیا 4 جار، 72، 76، 80، 96. واتە لە ئەڵمانیا لە 4 جار ئەم پاڵەوانێتەیە کە بەشداری کردووە تووشی شکست نەبووە. ئیسپانیاش لە 64، 96، 2008، 2012. یەکەم گۆڵی مێژووی کە لەم پاڵەوانێتیە تۆمار کردا یاریزانێکی یوگوسلاڤی بوو بە ناوی میلان گالتش. ساڵی 1960 دژی فەرەنسا تۆماری کرد بە یەکەمین گۆڵی پاڵەوانێتی یۆرۆ ئەژمار دەکرێت.
زۆرترین گۆڵیش میشە پلاتینی فەڕەنسی نۆ گۆڵ لە ساڵی 1984 کریستیانۆ ڕۆناڵدۆ نۆ گۆڵ لە ساڵی 2004 بۆ 2016 واتە کریستیانۆ لە دوو پاڵەوانێتی بەشداری کردووە بەڵام میشێل پلاتینی لە 84 نۆ گۆڵی تۆمار کردووە ڕەنگە ڕۆناڵدۆ کەسبەی لە پاڵەوانێتی 16مە بەشداریێکا ژمارە گۆڵەکانی زیاتر کات و ژمارە پیاوانەکەی میشێل پلاتینی تێپەڕێنێ میشێل پلاتینی وتمان لێرەش مێژێکی تری هەیە زۆرترین هاتریکی تۆمار کردووە کە دوو هاتریکە ساڵی 1984 خێراترین گۆڵ بە ناوی ڕووسی دیمتری کریتشینکۆی دوای 67 چرکە دژی یۆنان ساڵی 2004 تۆماری کردووە یاریزانی سویسری یۆهان فرانتیز بچووکترین یاریزانە کە گۆڵی تۆمار کردبێت کە تەمەنی 18 ساڵ و 141 ڕۆژ بوو کە دژی فەرەنسا لە تۆماری کرد لە یۆرۆی ساڵی 2004دا بەتەمەنترین یاریزان کە گۆڵی کردبێت لەم پاڵەوانێتیدا یاریزانێکی نەمسایی بوو بە ناوی ئیفیکا فاستینگ لە یۆرۆی 2008 دژی پۆڵەندا تۆماری کرد تەمەنی 38 ساڵ و 357 ڕۆژ بوو 257 ڕۆژ عفو کەم تەمەنترین یاریزان هاتی تۆمار کردووە یانی یاریزانێک کە تەمەنی کەم بێ هاتووی تۆمار یاریزانی ئەڵمانی دێتەر مۆلەر کە تەمەنی 22 ساڵی و 72 ڕۆژیدا بوو لە ساڵی 76 هاتریکی تۆمار کرد وەگەوترینیش پلاتینی بوو 28 ساڵ بوو ئەوش هاتریکی تۆمار کرد دژی یوگۆسلاڤیا لە ساڵی 84 کریستیانۆ ڕۆناڵدۆ کە ئێستاش بەشدارە و ئاماژەمان پێکرد زۆرترین بەشداری کردووە کە 21 بەشداریە شتایگەر 18 جار بەشداری کردووە پێمان خۆشە ئەم ئاماوەداتانە وەکو مێژوویەک کە سبەی نیەت دەست پێکات بە وەرزشکاران بە وەرزشستانی بناسێنین ئێستا چەند ڕاهێنەرێک هیچ ڕاهێنەرێک لە یەک جام زیاتری نەبردە واتە لەم 15 پاڵەوانێتیدا هیچ ڕاهێنەرێک نەبووە لە یەک جام زیاتر بەرێ بۆ وڵاتە بۆ پاڵەوانێتەکە بێتە پاڵەوانی پاڵەوانێتەکە بەڵام ڕاهێنەرە ئەڵمانیەکان وەکو چۆن لە یاریەکان و لە یاریزانەکانجا پشکی شێریان بەرکەوتووە لێرەشدا پشکی شێریان بەرکەوتووە زۆرترین نازناویان هەیە هیلموت شۆن ساڵی 72 یۆو دێرڤاڵ ساڵی 80 بێتی فۆرتس ساڵی 96 ئۆتۆ ڕیهاگل ساڵی 2004 لەگەڵ یۆنان جامەکەی بەدەستێنا بە شێوەیەکی گشتی ڕاهێنەری ئەڵمانی بێتی فۆرتس باشترینە کە دوو جار پاڵەوان بووە جارێک وەکو یاریزان ساڵی 72 جاری دووەمیش وەکو ڕاهێنەر ساڵی 96 هەردوو جارەکە لەگەڵ ئەڵمانیا بووە وتە ساڵێک وەکو یاریزان ساڵێکش وەکو ڕاهێنەر کە ئەمەش ئەز مێژێکی ترە بۆ ئەڵمانیا تۆماریان کردووە بەتەمەنترین ڕاهێنەر کە بەشداری کردبێت ڕاهێنەری ئیتالی جۆڤانی تراپاتۆنی کە ڕاهێنەری کۆماری ئیرلەندا بوو لە ژیاری دژی ئیتالیا لە یۆرۆی 2012 کە ئەو کاتە تەمەنی 71 ساڵ و 91 ڕۆژ بوو کە بەتەمەنترین ڕاهێنەری جامی یۆرۆدا دەدرێت لە کاتێکدا کەم تەمەنترین ڕاهێنەر ڕاهێنەری سلۆڤینی سریشکۆ کاتانیچ لە یۆرۆی 2000 تەمەنی 36 ساڵ و 333 ڕۆژ بوو ئەمەش کە بەشێکی ئامار و داتا و بیرۆکەی دروستبوونی یۆرۆ و جامی یۆرۆ و ئەو پاڵەوانێتیە نەبوو کە لە ساڵ یەکەم پاڵەوانێتیەوە دەست پێکردووە هەتا سبەی کە بە پاڵەوانێتی ژمارە 16 یۆرۆ یۆرۆی 2020 دەست پێدەکات بە هیوای ئەوەی بتوانین سود بە هیوای توانی بێتمان سوودێک بە ئێوە و بە تەواوی وەرزشکاران و وەرزدۆستان بگەیەنین و بە هیوای ئەوەی بتوانین لە ڕۆژانی داهاتوودا لەگەڵ یۆرۆ و کوبا ئەمریکا کە دوو پاڵەوانێتی هەر لەم مانگەدا دەست پێکەن ڕۆژانە بتوانین بە ئامار و داتا و زانیارییەکان سوود بە ئێوە بگەیەنین جارێکی تر سوپاس بۆ هەموو لایەک دەستان خۆش